سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش. دانانی کامێرەکانی تیژڕەوی لە شەقامەکانی سلێمانی لە قۆناغی کۆتایی نزیک بۆتەوە. دانانی ئەم کامێرانە مشتومڕی جیاوازی لەناو چین و توێژە جیاوازەکاندا دروست کردووە لەلایەن ئەندامانی پەرلەمان، ئەندامانی ئەنجومەنی پارێزگا، بەرپرسان 225 کامێرەی تیژڕەوی لە شاری سلێمانیدا وەک ئاماژەم پێکرد لە قۆناغی کۆتایی نزیک بێتەوە و شۆفێران بۆ قۆناغی داهاتوو کە لە ماوەیەکی نزیکدا قرارە کامێرەکان بخرێتە ئیش دەبێت پابەندی ئەو تیژڕەوێ بن کە لە شەقامەکاندا بۆیان دیاری کراوە کە ئەمە بۆچوونی جیاوازی بەدوای خۆیدا هێناوە و باس لەوە دەکرێت کە ئاستەنگیەکی دیکەیە بۆ هاوڵاتیان، بارقورسیەکی دیکەیە بۆ هاوڵاتیان و بە دیاریکراوی بۆ شۆفێران دروست کردووە و لە ئێستاشدا ژمارەیەک لە ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی داوایان لە نووسراوێکیاندا داوایان لە ئەنجومەنی پارێزگای سلێمانی کردووە کە کۆبوونەوەیەکی تایبەت لەسەر ئەو پرسە ڕێک بخات. من بۆ گفتوگۆکردن لەسەر ئەو پرسە لەگەڵ بەڕێز ڕەمەزان نامیق ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی گفتوگۆ دەکەم. کاک ڕەمەزان سوپاس دەکەم. پێمان بڵێ داواکاریەکەی ئێوە بۆ کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگای سلێمانی لەسەر ئەو پرسی دانانی کامێرەی چاودێری لە پای چییە؟ بە ناوی خوای گەورە و میرەبان سڵاو و ڕێز بۆ ئێوە و بۆ بینەرانتان. پێمان وایە ئەمە یەکێکی ترە لەو زەریبانەی کە حکومەت بە زۆر سەپاندوێتی بەسەر هاوڵاتیاندا، هیچی بەدەر نییە لەو باج و زەریبەیەی کە ئێستا هاوڵاتیان ناچار کراون دەبێت مانگانە بیدەن. ئەمە گرفتێکی زۆری دروست کردووە. ئێمە پێمان وایە ئەمە بابەتێکی نایاساییە، چونکە دانانی هەر باج و ڕسوماتێک، هەر زەریبەیەک بەسەر هاوڵاتیاندا پێویستە یاسا و ڕێنمایی هەبێت، بچێتە پەرلەمانی کوردستان و لە پەرلەمانی کوردستان دەرچێت، بەڵام پەرلەمانی کوردستان لەم بابەتە غایبە. حسابی بۆ نەکراوە، حکومەت تاکلایەنە سەربەخۆ ئەم کارەی کردووە، بۆیە ئەمە بابەتێکی ئێمە پێمان وایە لە سۆنگەی لە ڕووی یاساییەوە ڕەنگە باگراوندێکی یاسایی نەبێت. دوو، کۆکردنەوەی داهات بۆ حکومەت هەرێمی کوردستان نابێت لە ڕێگەی کەرتی تایبەتەوە بێت، چونکە ئەمە گەورەترین گرفتە بۆ حکومەت، ئەمە دەوڵەمەندکردنی کەرتی تایبەتە، بێ ڕۆڵکردنی کەرتی گشتی و فەرمانگەکانە، زیندووکردنەوەی چۆنەڵە دەوڵەمەندەکان و بازرگانەکان و وەبەرهێنەرەکانە، گەورەترین گرفت دروست دەکات، مەترسییەکی زۆر گەورە دروست دەکات بۆ هاوڵاتیان. لەگەڵ ئەوەشدا ڕێگاوبانەکانی ئێمە لە سنووری پارێزگای سلێمانیدا سەیرەکەین ڕێگاوبانەکانمان ئەو کامێرە تیژڕەویانە هەڵناگرێت بەهۆی ئەوەی کە دووساید نین، تەنانەت نۆژەن نەکراونەتەوە، تەنانەت بەشێک لە جادە و ڕێگانەوبانەکانمان هی سەردەمی بەعسە هەتا ئێستا نۆژەن نەکراونەتەوە، نەتوانراوە سایدی بەرامبەری بۆ دروست بکرێت. ناکرێت کە تۆ هێشتا مەترسی ڕێگاکە زیاتر بێت لەوەی کە ڕۆژانە قوربانی ئەکرێت، دیسانەوە مەترسی ئەوەی کە تیژڕەوی بەهۆی تیژڕەویەوە غرامە بێتە سەر شۆفێران، ئەم بەڕاستی دووجار گرفت بۆ هاوڵاتیان دروست دەکات. ئەمە یەکێکی ترە لە گرفتەکان ئێمە پێمان وایە. بۆیە لەم سۆنگەیەوە ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی داوامان کردووە کۆبوونەوەیەکی ئەنجومەنی پارێزگا ڕێک بخرێت کە شانزە ئەندامی ئەنجومەن نیسابێکی یاسایی تەواو کرێت لە ڕێژەی یاسایی خۆی تەواو بووە کۆبوونەوەیەک بکرێت بەپێی ئەو دەسەڵاتانەی ئەنجومەنی پارێزگای سلێمانی هەیە داوای ڕەتکردنەوەی دانانی کامێرە بکرێت لە سنووری پارێزگای سلێمانی بۆ چونکە ناکرێت لە هەر بابەتێکا بەتایبەتی لە بابەتی زەریبە و ڕسومات و ئەو بابەتانە پارێزگای سلێمانی وەکو تاقیغەیەک بکرێتە قوربانی، یانی ئەم شارە بۆ بکرێتە قوربانی؟ خۆی نەهامەتی کەم نییە لە نەبوونی بوجە بۆ مووچە و نەبوونی دەرمان و یعنی سەرجەم خزمەتگوزارەکان ڕاگیراوە، دێ ئەمەش تەنها لە سنووری پارێزگای سلێمانی تاقیەکەیتەوە، پارێزگاکانی تر هەتا ئێستا نەچووەتە بواری جێبەجێکردنەوە، ئەی بەڕاستی ئەمە ناعەدالەتیەک و نادادگەریەکی تێدایە، ناکرێت بەم شێوەیە بێت، بۆیە ئێمە داوامان کردووە ئەم بابەتە ڕەت بکرێتەوە بەپێی ئەو دەسەڵاتەی خۆمان هەمانە، چونکە باج و ڕسوماتێک هەر شتێک لە سنووری پارێزگای سلێمانی ڕووەدات بە کوردیەکەی هەر بەردێک بخرێتە سەر بەردێکەوە لە سنووری پارێزگای سلێمانی دەبێت ئەنجومەنی بێتە ناو ئەنجومەنی پارێزگای سلێمانی لە ئەنجومەنی پارێزگا گەڵاڵە بکرێت دەنگی لەسەر بدرێت ئینجا بچێتە بواری جێبەجێکردنەوە بەڵام ئەم بابەتە لە دەرەوەی پارێزگای سلێمانی کراوە گرفتەکە ئەوەتانێ لە شارێکی تر، لە پارێزگایەکی تر حکومەت بەبێ ئەوەی بگەڕێتەوە بۆ شاری سلێمانی، بگەڕێتەوە بۆ تایبەتمەندییەکانی شاری سلێمانی، ڕۆشتووە گرێبەستێکی لەگەڵ کەرتێکی تایبەتا، لەگەڵ کۆمپانیایەک کردووە، پاشان ناردوویەتەوە بە زۆر سەپاندوویەتی بەسەر هاوڵاتیانی شاری سلێمانی. یەعنی ئیتر هاوڵاتیان، بەرپرسان، لێپرسراوان لە پارێزگارەوە هەتا خوارەوە فەرمانگەیەک و هاوڵاتیەکی قوڕبەسەر ئێوە بۆتان نیە قسەی تێدا بکەن تەنها دەبێت ملکەچی ئەم زەڕیبە نایاسایە بن کە حکومەت لە وەزارەت و لە ئەنجومەنی وەزیرانەوە بەسەر هاوڵاتیانی شاری سلێمانیا سەپاندوێتی. ئەمە گرفتە، ئەمە بۆ ئێمە کارێکی ناخۆشە، یەک وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی کە بە دەنگی هاوڵاتی هاتوینەتە ئێرە خۆمان بە نوێنەران و پارێزەریان نەزانین، بەڕاستی ئەرکی ئێمەیە ئەم بابەتە ڕەت بکەینەوە، داوا بکەین لە وەزارەت گرێبەستەکە بەڕاستی هەڵوەشێنێتەوە، کارەکانیان ڕابگرێ، چونکە هاوڵاتی ئەبێتە قوربانی لەم بابەتە و ئەم بابەتەش بە تەنها بە ئەنجومەنی پارێزگای سلێمانی ناکرێت، پێویستی بە فشاری هەموو لایەک هەیە، کۆمەڵگەی مەدەنی، فدراسیۆنی ڕێکخراوەکان، هاوڵاتیان و بە تایبەت لەسەری هەموویان و پەرلەمانی کوردستان، چونکە ئەم بابەتە بەشێکی زۆری پەیوەندی بە پەرلەمانی کوردستانەوە هەیە، گرێبەستەکە لەگەڵ وەزارەتا کراوە، ئەوەی ئەرکیەتی لەگەڵ وەزارەتا لێپێچینەوە بکات، قسە بکات، دەسەڵاتی هەیە، بەڕاستی پەرلەمانی کوردستانە کە هەموو فشارێک بکات، بەڵام بەداخەوە پەرلەمانی کوردستان لەسەر چۆنەڵێ جودی تاک نە ئەندام پەرلەمان، بەڵام وەکو پەرلەمانی کوردستان بەڕاستی هەموو هێزەکان و قوتەکان و ڕۆڵەکانیان کەوتۆتە ژێر پرسیارێکی ملەوەنەوە. لەم کاتەدا پەڕلەمان کە لە پشوودایە سەیرەکەین کامێرەکان نەچێتە بواری جێبەجێکردنەوە، ئەمە گرفتی بۆ هاوڵاتیان دروست کردووە. ئێمە لەو ڕۆنگەوە هاتووینەتە سەر خەت، ئومێد دەکەین سەرۆکایەتی ئەنجومەنی پارێزگای سلێمانی هاوکارمان بێت بە زۆرینی دەنگ. ئەنجومەنی پارێزگا تاوەکو ئێستا وەڵامدانەوەی هەیە، ئێوە نووسراوەکەتان ئاراستەی ئەنجومەنی پارێزگا کردووە، ئایا هیچ ئومێدێک هەیە وەڵامدانەوە هەبێ بۆ ئەو بابەتە کۆبوونەوە ڕێک بخرێ؟ بە دڵنیاییەوە ئەوەی لە ئەنجومەنی پارێزگای سلێمانیدا هەیە هەموومان لە سۆنگەی دڵسۆزیمانەوەیە، لە سۆنگەی خەمخۆریمانەوەیە بۆ شارەکەمان، ئەم بابەتە بابەتێکی گشتگرە پەیوەندی بە بەرژەوەندی هاوڵاتیەوە هەیە، پێش ئەوەی بەرژەوەندی حیزبی و کەرتی تایبەت و لایەنەکان بێتە سەر خەت، بەڕاستی ئەبێت بەرژەوەندی هاوڵاتی لەسەر هەموویەوە بێت، ئەو یاداشتەی ئێمە داومانە هێشتا نەچووەتە دەستەی سەرۆکایەتی، 24 سەعات نەچووە بەسەریا، چاوەڕێیەکەین وردە وردە ئەندامانی ئەنجومەن لە دەرەوەی شارەوە دێن کە یاداشتەکە واژۆ بکەن، بەشێکی زۆریان هەتا ئێستا هەتا ئێستا شانزە ئەندامی ئەنجومەن ئیمزای کردووە، کۆی کردووەتەوە ئەیدەنێ سەرۆکایەتی ئەنجومەنی پارێزگا و تەمەنا ئەکەین دەستەی سەرۆکایەتیش هاوکارمان بێت و ئومێدی خێریشیان لێ ئەکەین بە دڵنیاییەوە و ئەم بابەتەش وەکو وتم بچێتە ئەنجومەنی پارێزگا بە پێی ئەو ئیمزانەی کە ئێمە کردوومانە ان شاء اللە دەنگی پێویستیش ئەهێنێت و ئێمە ئاڕاستەی حکومەت و پەرلەمان و وەزارەتی پەیوەندیداری ئەکەین بۆم بابەتە و ئەگەر پێویستیش بکات تەنانەت ئەیدەینە دادگاکان و لە ڕێی دادگاکانەوە داوای حەقی هاوڵاتی ئەکەین و ئەو ئەو حەقە بۆ هاوڵاتی بگەڕێتەوە و کەرتی تایبەت لەم نێوەندەدا نەیەتە نێو و نەبێتە کەسی سێیەم. زانیاری هەیە کەی کامێرەکان دەخرێتە ئیش؟ کامێرەکان دەستیان کردووە بە کارکردن یعنی هەتا کامێرەکان دابین نەکرێن تەواو دانەنرێن نەچێتە بواری جێبەجێکردنەوە ناچێتە ئیشەوە بەڵام ئەمە خۆی بۆ خۆی گەورەترین گرفتە بەشێک لە فەرمانگەکان ئێمە هەستەکەین ینی کاراسانیەکەن بۆم بابەتەش لە هەندێک شوێن داوای کارەبای 24 سەعاتی کارەبای نیشتیمانی کرا بۆ کەرتی تایبەت چۆن ئەبێت کەرتی تایبەت پڕۆژەیەکی لە حکومەت وەرگرتبێت کە ئێمە پێمان وایە بەرگێکی یاسایی نییە لەگەڵ ئەوەشدا بێ کارەبای نیشتیمانی بێت کار ئاسانیشی بۆ بکەی ئەمانە خۆی بۆ خۆی گرفتە نابێت ئەسلی مەوزوعەکە نابێت کەرتی تایبەت بێتە ئەم نێوەندەوە نابێت کەرتی دایبەت ببێتە کەسی سێیەم بۆ کۆکردنەوەی داهات بۆ حکومەت سەیری پارەی پێوەری ئاوەکەین خوێندنەوەی نەکەین سەیری کارەبا یانی خۆڵ و خاشاک هەمووی سەیرکە یەک کەرتی تایبەت هاتووە لەم نێوەندەدا ئەی حکومەت ڕۆڵی چییە لەم بەینەدا بە دڵنیاییەوە وردە وردە ئەمە هەنگاوێکە بۆ ئەوەی کە کەرتی گشتی بێ ڕۆڵ بکرێت هەیمەنەی نەمێنێ و بە پێچەوانەوە کەرتی تایبەت زاڵ بێ بەسەر دام و دەزگاکانی حکومەتی هەرێم. ڕوونکردنەوەکانت بەڕێز کاک ڕەمەزان ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی کە باسی لەوە کرد من ئێستا ئەمەوێ ئەو نووسراوە پیشان بەم ئەم نووسراوە پێم وابێ ئەو نووسراوەیەکە شانزە ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی واژۆیان کۆ کردوێتەوە بۆ کۆبوونەوەیەکی تایبەتی ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەنجام بدرێت لەسەر دانانی ئەو کامێرانەی کە بۆ تیژڕەوی لە شەقامەکانی شاری سلێمانیدا دانراوە بڕیارە ئەنجومەنی پارێزگای سلێمانی سەرۆکاتی ئەنجومەنی پارێزگای سلێمانی وەڵامی ئەم نووسراوەیان باتەوە هاوکات ئەم ئەندامانەی ئەنجومەنی پارێزگای سلێمانی باس لەوە دەکەن دانانی ئەو کامێرانە تەواو نایاساییە.